بناوی خوای گەورە من گۆران عەبدوڵڵا ئەحمەد لە دایک بووی 1994 لە گوندی خونوک سەر بە قەزای پێنجێن ئێستا لە قەزای سێسایەقدا دانیشم لەگەڵ سۆرانی برام پێکەوە دوانەین من پێنج دەقە لەو گەورەترم بەڵام ئەمەش نابێتە کێشە چونکە ئێمە باسی دەقە ناکەین و ئێمە هەمیشە یەکسانین هەمیشە پێکەوەین ئێمە پێکەوە خراینە قوتابخانە و لە قوتابخانەی بەرکێەوە دەستمان بە خوێندن کرد تا پۆلی شەشی سەرەتایی پێکەوە بین هەموو پۆلەکانمان پێکەوە بڕی و لای یەکیژە نیشتین دواتر چوینە قۆناغی ناوەندی و لە قوتابخانەی هەرسین پێکەوە بین لەوێ ژەر پێکەوە بین و هەر لای یەکدا نیشتین دواتر چوینە قۆناغی ئامادەی لە کوردستانی نوێ لەوێژ هەر پێکەوە بین و هەر لای یەکدا نیشتین هەمیشە پێکەوە بین لە قوتابخانەوە لە قوتابخانە هەر 12 ساڵەکە و زۆر جار لە قوتابخانە مامەساکان لە پۆلەکان لێکیان دابڕیوین لەبەرەوەی وتیانە ئێوە ئەچن امتحان بۆ یەکتریەکەن یان بۆ هەر بارهۆیەکی کە بێ بەڵام ئێمە داوامان کردووە کە بخرێنەوە لای یەک هەندێک جار مامەساکان وتیانە جا با لێرەش لای یەک بن خۆ کە چوونە زانکۆ هەر لە یەک دابڕن بەڵام بە پێچەوانەوە ئێمە لە پۆلی شەش پێکەوە کۆششمان کرد و لە ماڵەوە سەعیمان کرد و پێکەوە خۆمان ئامادە کرد بۆ قۆناغێکی گرنگ کە قۆناغی داهاتوو بوو ئەویش زانکۆ بوو پێکەوە سەعیمان کرد ئەگەر لە کاتی سەعیکردنا من شتێکم نەزانیایە یان لێم ئاسی وایە پرسیارێک ئەوە لە سۆرانی برامە کرد ئەویش بە هەمان شێوە ئێمە کاتەکانی خوێندنمان پێکەوە دابەش کرده بوو کە لە ڕۆژێکدا نزیکەی 9 سەعات بۆ 10 سەعات سەعیمانە کرد دواتر ئیمتحانی پۆلی شەشمان ئەنجامدا و ئیمتحانی نیشتیمانی و دەرەجەمان وەرگرتەوە دەرەجەمان هەر وەکو یەک بوو هەرکمان 83.4 هەر رکمانی فەرمان پڕ کردەوە و لە 41 بەشمان تێکرده بوو لە بەشی یەکەوە تاکو بەشی 41م هەر وەکو یەک بوو لە کۆتاییدا هەر رکمان لە یەک بەش ناومان وەرگیرا ئەویش بەشی بیرکاری بوو لە زانکۆی سلێمانی نام سۆران عەبدوڵڵا ئەحمەد لە دایک بووی 1994 لە گوندی خڕنووک سەر بە قەزای پێنجێن ئێستا لە قەزای سێسایەقدا دانیشم من پێنج دەقە لە گۆرانی برام بچووکترم هەر وەکو کە ئاماژی بە لایانی خوێندنماندا کە خوێندنمان بەیەکەوە بۆ تاوەکو گەیشتوینەتە زانکۆ کە ئێستا بەردەوامین لە خوێندن من باسی ژیانی ئاسایی ڕۆژانەی خۆمانەکەم لە دەرەوەی زانکۆ کە لە مناڵیەوە وەکو باوکم بۆمانە گەڕێتەوە ئەو کاتی جلی بۆ کڕێبین هەر وەکو یەک جلی بۆ کڕێوین هەوڵیاوە هەمیشە لە یەک بچین و هیچ کاتێک جیاوازی نەکردووە لە نێوانمانە ویستێتی وەکو یەک وابین و هەمیشە ئامۆژگاریمانەکا بۆی بەیەکەوە بین و وەکو یەک وابین هیچ کاتێک تەنانەت بۆ لە حەزێک حەز ناکا ئێمە لە یەک جیابین بۆیە بەردەوام ئەو پاڵپشتیمانەکە وەروە دایکی عزیزم کە بەردەوام پاڵپشتمانە و ئەویش ئەوەی پێخۆشە کە هەمیشە پێکەوە بین کاتێمە لە پشت پێکەوە بوونی ئێمەوە خێزانەکەیە کە ئامانج و ئاواتیان ئەوەی ئێمە هەمیشەوە لە سەرەتای ژیان تاوکو کە تای ژیان پێکەوە بین ئاسایەر وەکو باسمان کرد ئێمە هەمیشە پێکەوەین بۆ چوونە بازار و شوێنە گشتەکانی ژەر پێکەوەین کاتێک چینە بازاریان شوێنە گشتەکان خەڵک زۆر سەیرمانەکان خەڵک زۆر پێی مۆعجیبە یعنی ئیسە بۆ نمونە خوشکە بینی بە تەنها یان دوو هاوڕێ ئەڵەن خۆزگە ئێمەش خوشکی دوانەمانە بوو بەتایبەتی زۆری لای ئەوانە گومان لێبێ کە دوو هاوڕێی زۆر نزیکی یەکترن ئەڵەن خۆزگە ئێمەش دوانە ئەبووین لە بریەوەی هاوڕێ بین ئەمانە ئێمە دڵخۆشەکەن چونکە لە پێکەوە بوونی ئێمە هەست بە ئەوان هەست بەو خۆشیەکەن کە ئەگەر ئەوانیش دوانە بوونە هەستیان بەچ خۆشیەکێ کرد هەر لە مناڵیشەوە وەکو باوکم بۆمانە گێڕێتەوە کاتێک لەسەر سفرێش دانیشتووی نانمان خواردووە ئەگەر بێت و خواردنەکانمان لە دوو قاپی جیا بوو ئێمە کردوومانە بە یەک ئەویش بۆی ئەو خۆشەویستی لە نێوانمانە بووە بە یەکەوە نانمان خواردووە تەنانەت شوێنی خەوەکانشمان لێکەوە نزیکەوە میشە پێکەوەین تا ئەم لەحزەیش و هەروە
زور جاره من لمالو کشیو انا بکلم لک من جانا کنوا بتابتی باکم ک زور جاره ول رو داد لیته کچت چندین جار بو ک قصی بو من کردو پیوا بو گورانم وار واک چند جار ریدا و من یک یک مانی ناردو بو بازار اگر وتر مانات بیتو پرسیاری کردو توتی رولش تکان ک پیمو تو هنا اوت تو من خیر خو بمنو نو تو وار وا اما برا گورکش من کوش زور زور لیتی که چه تو هم بلایم یکم کسی لخزان که من اونه لیتی که چه اما ما مکان من یا خالکان من تایسه به طاویل یک من جانه کنو اوش بایی اوی بردام اما با یک و اینور و یک پاشو یکین یک جل برکین با یک و ستایلی جلوبرگی ایم و هاورکانیش من لزانکو یعن لشینکانی تر ستایلی جلی دوانه لبرکن و بکارینن او ایم زیادتر خوشحاله که چون که او ایم هانه داد تاکو بردوان بین لسر و رید که چون که او پیک و بون من جوان ترکاتو او دبیت وی نزیگ بونوی نیوان دو هاوره لیکتر و هم نزیگ بونوی ایمش لیکتر چون که ببون با بو هلوستي اوان اما زياتر سوركا لسروي كي اما انجلو برك مانو كي يك بيتو هميشه بيكو بين رنگ زور جاره و بيتا پرسيار لاي هنه كپيان وابي مخومان اكينا جر مرجي يكتر و بونا منا قد حزم لجور استعيل يك بيو حزي بينا بيو بنا شارق بولا كابلا ما مواني چون كي مار دكمان يك حزمان هي بولا بر كردين يجلو بر با يك و جلکانا کرين بخواستي هر دكمان اگر يك يك مان زورنا رازي بيك يك مان لير رازي بيوان ناي کرين ابي هر دكمان يعني اگر نتوانين بت خوابی رب کنن به لحدی وسط عرب کنن اکات جلو برگ لبر کنن و آن جارو که شبود کان داره کان درس کات چون کزر جار ریدا و چون ات دکانه که گرچه لکش ما بدل بو به ل دکانه که یک دست لو جلو بود مجبوری مدام آن تو نمان کریو هرچند خوان دکانه که پیوتن که پیوسه پیوز نکه و میشه جلو کان تام کیه گوابه بام جار جازو بالا می بومان نکرد و چکه بردام و حزی خو ما با کبیه کوبین جلو کان ما کیه گوابه حال بته لبر کردنی جلو برگی و کیه و اگر رمزه که با پیکو بونی دنا همش تگنیه اتوانین همو جلو همو کات جلو برگ کان ما کیه گوابه بالا رقم علیک تر بیک ما خوش نبی تو بیک ویشون نبی بالا من پیچانی و هم جلو برگ کانش ما نولدین و کیه گوابه هم 21 سالی تمنش پیکوین اما هر دکمان که همان فیسبوک من هست و هر وامان اینستاگرام من هست اما هر دکمان یک جور موبایل من پیوسته یک جوره اما لیک روزال للا یک کس لیک سرتاش خانه سرچ آکن دستی که کارنش خوش بیه که بر دوام حالا داد ل همان استایل ما بود دنبنت اگر شازی قشو ریشی من شازیک بید همان استایلش با گرانی برم دنبنم دوکو بسراتی که خوشش کاتی که لجنه طبیعت با زنکو سالی یکم سورانی برم تو جورو تاو بو بیزدقه دوی اومن روشتم دکتور که بمنی رو تی برای کم تو تاو بی تنها یک جار کرد دوباره نبی تو منیشتم من یکم جار ما هاتوم نه هاتوم تو و تی نبی زورن پیس سیر بو تنها و تی ان باجکت من برای بزنین و ایوار دو نفرن ایوار یک کسن ایتر بازم پیدانو سیری هر دو ناوکان کردو دواتر سیری بازکی سورانی جان کردو یعن بان کرد بایان در کود که دو کسین دو اب ما مساکان یعنود که اگه داری همون با قفی خرام یک گلاب آتکانی جان ایما هلب جارنی پیشه ما مصاحتی بو کیسه لو رگین که ببین به ما مصا انشاءالله دکمان طایب کن به یک اوی و هر وحا ایما یک گلاب گورترین آتکان ما که همیشه خوزگی پی خواستین اوی که به یک او بین لجر سخت که جام کنو هیچ کاتک لدوری یک نبین هر بو ما بسه جباک ما میشه پی ما نالکه
من نیاز ما دوک چی دوانه تام و بین ماته ما دو خشک بینین دوانه به و اوش حزه که لایر دوک من دروز باش سرچاکی باب ما که بردوام با پیکو بونیه ما حزه و اوی دانه او که ما تاک و تایی تمن پیکو بین باقم پیوای اگر دو خشکی دوانه بینین که اوی ایچ کاتک لیک جانه بینو لجر سخت پیکابین انشالله اگر تمن باقی به او حزه جو بچه هی وقت بنده که کردی جاله برا لپشت برا بیه مگر قزالای خدا بیه ایما جان یکی لدو جزدن و شیخ رو آوان نیاگ بزدن ایما جان یکی لدو جزدن.